زۆر لە مێژە ژانی گەلم، دەسووتێنێ جەرگ و دڵم. ژان دەچێژم، دەیپارێزم، ئاو و خاک و مەتەرێزم. هەر لێرەوە لە ناخی دڵمەوە پرسە و سەرەخۆشی خۆم دەگەیەنم بە بنەماڵەی ژینا ئەمینی عەزیز و خۆشەویستمان، سومبلی شەهید لە تاریخی خۆیدا، ئەو سومبولەی کە ئێرانی شێواند، ئێرانی شڵەقاند، جەمهوری ئیسلامی خستە لەرزە. دووبارە پرسە و سەرەخۆشی خۆم دەگەیەنم بە هەموو خەڵکی کورد، بە تایبەت سەقزی ئازیز و خۆشەویستم، بۆ هەموو ئێران لەو جوڵانەوە و شۆڕشە خۆڕسکەدا، هیوادارم سەرکەوتوو بن، دەنگی خۆم دەخەمە پاڵ دەنگی ئێوە، هەروەها سەری ڕێز و نەوازش بۆ ڕۆحی پاکی شەهیدان دادەنەوێنم. ڕێزم هەیە بۆ هەموو زیندانیانی سیاسی هیوادارم لە بەند ڕزگاریان بێ. دەنگی خۆم دووبارە دەخەمە پاڵ دەنگی ئەوانەی کە هیلاک بوون لەو مزاهرە و تەزاهوراتەدا و هیوادارم بۆ مافە ڕەوای خۆتان سەرکەوتوو بن و کۆڵ مەدەن. لەگەڵ ڕێز و حورمەت تاهیری خەلیلی.